بەڕێزان هیوادارین هەموو لایتان هەر باش و تەندروست باش بن. گەڕێن وڵاتان لەوانەیەکی ترا لە کۆرسەکەمان دەربارەی TypeScript. لەم وانەیە باسی چێکین، باسی واکەین کە چۆن بتوانین ئینڤایرمنتێک دروست بکەین، ژینگەیەک دروست بکەین بۆی کە کۆدی TypeScript بنووسینە ناو ئەو پرۆژەیە کە کاری لەسەرەکەین یاخود لە ناو کۆمپیوتەرەکانمانە. طبعاً پێشەکی پێویستمان بەوەیە کە Node.js مان ئینستۆڵ کردبێت لەسەر کۆمپیوتەرەکانمان. بۆ ئەنجامدانی ئەوەش سەردانی وەبسایتی Node.js ئەکەین node.js.org/download بۆی کە بچینە بەشی داونلۆدا. خۆ دەتوانین لەم بەشەیەوە بینین من کلیکم لە داونلۆد کردن، داونلۆدم ئەکتیڤ کردو، خۆی وەبسایتەکە بەو شێوەیە، پیجەکە بەو شێوەیە، کلیک لە داونلۆد دەکەیت و ئەدهێنێت بۆ ئەم بەشە. لێرەدا چیت بۆ ئەوکە ڤێرژنێکی Node.js کە گونجاو بێت کە لەلایەن زۆرترین بەکارهێنەرەوە بەکار بهێنرێت، زۆرترینی دیڤلۆپەرەوە بەکار بهێنرێت، ئەوەت بۆ دیاریەکە بۆ خۆی و ئۆپەرێتینگ سیستمەکەت دیاری ئەکات بۆی کە بەپێی ئۆپەرێتینگ سیستمەکەت پێت بڵێت چی گونجاو بۆت و داونلۆدی بکەیت و ئەم دوو بەشی لای دەستەڕاستیش پێویست ناکات دەستکاریان بکەین. npm node version manager و npm node package manager کە ئەو دوانەوە کوتر ئیشمان پێی نابێت، بۆیە بەم شێوە بیان هێڵینەوە. لێرە گەرمانە بە کۆماند ئینستۆڵی بکەین، ئەم کۆماندانە کۆپیەکەین. ئێستا بۆ نوێی من ماکۆیەسا پێماڵێت بۆی nvm ئینستۆڵ بکەیت، ئەم کۆماندە کۆپی بکەوت ناو تێرمیناڵە پێیستی بکە و دواتریش ئەم هەنگاوانی داهاتوو بکە. ئەگەر بمانوێت ڕاستەوخۆ لە ڕێگەی ئەپلیکیشنێکەوە ئینستۆڵی بکەین وەکۆی کە وەکو ئەپلیکیشنەکانی تر لەم بەشەی خوارەوەیکەین. ئەگەر بمانێت ئۆپەرێتینگ سیستمەکە بگۆڕین، ئەو ئۆپەرێتینگ سیستمی کە ئەمانەوێت لێرە هەڵی بژێرین، ویندۆزە، لینەکسە یان AIX هەر کامێکیان بێ. ببینین کلیک لە ویندۆزەکەین، ئەم دوو ئۆپشنەمانەیەتەیە. خۆدەکەر لەسەرەوە بکەین بە ویندۆز پێمانەڵێ لە پاوەرشێڵ توانیت بەم شێوەیە ئینستۆڵی بکەیت. هەر دووکیان هەمان ئیشە بۆ کات، فەرق ناکە و چۆنێتی ئینستۆڵکردنەکەی هەروکەم ئەپلیکیشنەکانی ترە نێکست هەتاوەکو ئاخیر. تەمانە ئەمە لێرە ئینستۆڵی ناکەین چونکە خۆی Node.js لە ناو کۆمپیوتەرەکەمانە هەیە، بۆیە پێویستمان پێی نیە ئێستا ئینستۆڵی بکەین. زۆر باشە. دواتر چیەکەین؟ ئێمە لێرە فۆڵدەرێکمان دروست کرد بە ناوی TypeScript. ئەو فایلانەی کە دروستیان نەکەین، ئەو فایلانەی کە با بڵین بەکاریانەهێنین لەناو ئەم فۆڵدەرەیە دایانەنین. جا پێویستمان بە چیە سەرەتا؟ پێویستمان بۆیە کە بەرنامەی Visual Studio Code بکەینەوە. تەمان لەم کۆرسەیە ئێمە بەرنامەی VS Code بەکارەهێنین کە وەکۆزانن یەکێکە لە باشترین کۆد ئیدیتەرەکان و با بڵین بە درێژایی کۆرسەکانی پێشوش هەرۆمان بەکارهێناوە. زۆر باشە. تەمان بۆی کە دەست بکەین بە بەکارهێنانی TypeScript بجگەلەوەی کە ئێمە Node.js مان ئینستۆڵ کرد، پێویستەکە چی بکەین؟ پێویستەکە بین TypeScripتیش ئینستۆڵ بکەین لەناو ئەو پرۆژەیە کە بەکاری هێنین یاخود لەناو کۆمپیوتەرەکەمانە ئینستۆڵی بکەین. بۆی کە بەگشتی ئینستۆڵی بکەین ئەنووسین چی؟ طبعاً دوایی کە Node.js مان ئینستۆڵ کرد بۆی دڵنیابین Node.js ئینستۆڵ بۆ لەسەر کۆمپیوتەرەکەمان ئەنووسین node/v پێمانەڵێت کە چ ڤێرژنێکی Node.js مان لەسەر کۆمپیوتەرەکەمان سێتەپ کردووە. ئێستا من ڤێرژنی 20 بۆ چەند کارێک کردومانەوە 20 خۆی پێویستەکە 22 بێت یاخود ڤێرژنەکانی داهاتوو بێت چونکە وەکووتمان ئەبێ LTS بێت. باشە. و npm/v ئەبینین ئەڵێ npm-شمان ڤێرژنی 10.8.2 تاوە. زۆر باشە. کەواتە ئێمە بێت چی بکەین ئەنجا؟ TypeScript ئینستۆڵ بکەین. بۆی کە TypeScript ئینستۆڵ بکەین ئەنووسین npm install TypeScript. طبعاً ئەمە بەم شێوەیە TypeScriptمان لەناو ئەم پرۆژەیە بۆ ئینستۆڵ ئەکات. بەڵام ئێمە ئەگەر بمانەوە لەسەر هەموو کۆمپیوتەرەکەمان ئینستۆڵی بکەین لە پێش TypeScripتەکەەوە بێ بنووسین G. ئەو جێمەسمان لێ گلۆبڵ، ینی لە هەموو کۆمپیوتەرەکەمانە ئینستۆڵی بکە، نەک تەنها لەم پاکێجە نەم فۆڵدەریا ببوورە و دواتر ئینتەرەکەین ئەبینین پاکێجێکی بۆ ئینستۆڵ کردین. زۆر باشە. ئێستا ئێمە چی بکەین؟ توانین کۆدی تاوان بۆی کە دڵنیاش بینەوە کە TypeScript ئینستۆڵ بۆ لەسەر کۆمپیوتەرەکەمان ئەنووسین tscv بەم شێوەیە ڤێرژنی TypeScripتەکەمان پێڵێت و ئێمە
ئێستا بەتەواو ئەمەیشمان پێی نییە بۆ ئێستا بە تۆزێک هەرنە بچووکی بکەینەوە یان وابزانم بچووک نابێتەوە پێویستەکە دایخێنەوە کێشە نییە. فایلێک دروست دەکەین هەر بە ناوی ئیندێکسەوە. ئیندێکس تەوان ئێمە کاتێ JS فایلێکمان دروست دەکرد ناومانەنا index.js لێرە TypeScript ئەنووسین index.ts زۆر باشە. لێرەیە ئێمە وەکو پێشتر باسمان کرد TypeScripتیش هەر لەسەر JavaScript دروست کراوەتەوە بۆ مانایی کە هەر شتێک لە JavaScript هەبێ لە TypeScript هەیە و زائیدەن هەندێک تایبەتمەندی تر کە بۆی زیاد کراوە. بۆیە وەکو تاقیکردنەوەیەکی خێرا ئەنووسین console.log hello world hello world باشە. ئێستا ئێمە گەرمانە دەم فایلەمان ڕەن بکەین با بزانین تەواوە کێشەی نییە ئیشەکات بۆ ڕەنکردنی فایلەکەمان ئەنووسین چی نۆت و ناوی فایلەکە index.js.ts ببورن ئەبینین hello world بۆ پرنتکردین کەواتە ئێستا کێشەی نییە. زۆر باشە. ئەوە ئێمە یەکەم پرۆگراممان دروست کرد بە TypeScript و بەسەر کەوتوانە توانیمان پرۆگرامەکەمان ڕەن بکەین. لە وانەی داهاتوە ئینشاءڵڵا باسی ئەوەکەین کە چۆن هەندێک کۆنفیگریشنی بۆ دابنین چونکە بۆ خۆشی پێویستی بە هەندێک کۆنفیگریشن هەیە هەندێک ڕۆڵ هەیە کاتێکە تۆ ئەپلیکیشنەکەت گەورا بێ لە کاتی بیڵدا هەندێک ڕۆڵت هەیە چۆن ئەوانە سێتە بکەین چۆن ئەوانە ڕێک بخەین لەوانەکانی داهاتووە و دواتریش باسی تایپەکانەکەین ئینشاءڵڵا. تاوانی داهاتوو خواتان لەگەڵ.